زۆر باشە بەڕێزانم زۆریان داوای چۆن خوێندنیان لێکردبووم ئەو تکنیکانەی مێشک ئیشی پێ دەکا چۆن ئێمە ئێستا خەریکی فێربوونی ئینگلیزین هەر یەک لە ئێوە خەریکی فێربوونی شتێکن ئێمە گرفتەکە مێشکە کە هیچ کەس هیچ مرۆڤێک هیچ بەشەرێک بیری لێ بکەنەوە لەو کاتێوە حەوت ساڵمان بۆ گوتویانە وەرە بڕۆ قوتابخانە دانیشە مامۆستا دێ مامۆستا چیەکە زانیاری داوێ کە لە زاری دێتە دەرێ ئاوە دەیهاوێ وەکو تۆپێک دێتە نێو مێشکمان گوتویانە بڕۆ قوتابخانە دابنیشە و زانیاریەکان وەرگرە و مامۆستا زانیاری دەهاوێ و تۆ بیگرەوە دوای بڕۆ ماڵە 12 ساڵمان ئاوا خوێند دواتر زانکۆ دواتر ژیان تا ئێستا بۆ خۆتان بیری لێ بکەنەوە کەسێک هاتۆ فێروکە کە چۆن مێشک ئیش دەکا بە بڕوای من ئەگەر ئەو ڤیدیۆیە سەیر کەن و ئەو مەسێجەی کە ئەمن هەمە بە بڕوای من ئێوە قەت نابنەوە کەسی پێش ئەو ڤیدیۆیە لە ژیانۆدا دڵنیابن. هیندەم شت لە ناو مێشکیدا دێ زمانم نازانێ چیان بداتە دەرێ. گرفتەکە ئەوەیە کەس فێری نەکردوین کە ئێمە چۆن باشە قەت لە خۆتان پرسیوە ئەو زانیاریانە کە دێتە نێو مێشکمان دەچێتە چۆ مێشکێکی ئاوەڵا زانیاری تێکە لە چۆی دەکەی لە چۆی دەکەی ئەو خەڵکە لە چۆی دەکەن لە ئەمریکا ڕا بگرە تا ژاپۆن هەموو یەکن هیچ کەسێک فێر نەکراوە کە ئێمە چۆن کەڵک لە مێشک وەرگین من ساڵی 2014 هاتم بۆ کوردستان و ئەو پرۆپۆزاڵم هەبوو کە چۆن سەد دانە مامۆستای بێنین و ئەو تکنیکانەیان فێرکەین کە مێشک چۆن لە مێژوو ڕاهاتووەوە سینگ بە سینگ هاتۆ بەڵام کەس فێری نەکردووین چۆن کەڵک لە مێشک وەرگرین ئەو مامۆستایانە فێرکەین کاتێک ئەوان فێربوون قوتابیەکان فێر دەکەن بۆ یەک مانگ دوو مانگ دواتر بلوتوسەکان connect دەبن یانی لە ناو قوتابخانەدا بلوتوسەکان connect دەبن مامۆستا کە شتێکی دەڵێ ڕێک دەچێتە ناو مێشکی ئەو کەسە دەنیشێ بەڵام ئێستا گە مامۆستا با پرۆژەکە نەیگرت ینی هەر نیان هێش هەر قسەش بکەم پرسیارە سەرەکەکە ئەوەیە لە کوێی داوێ و زانیاریانە لە کوێ داوێ لە کوێی داوێ تۆ دەچێ کۆرسێک تۆ کتێبێک دەخێنیەوە دێوە دەیخێنیەوە دەی دوایە تێی دەخەی لە کوێی مێشکی دەخەی پرسیارەکەوە لە کوێی داوێی دواتر بە هیوای وەی کە بتانی access ت هەبێ ینی دەستت پێ ڕابگە ئەتۆ خۆ بۆ خۆمان نازانین لە کوێی داوێین تا دواتر بین چاوەڕوانی وامان لە مێشک هەبێ کە بەڵە بماندەوە چمان بداتەوە لە چۆت هاویشتۆ جا من بۆی کە ئەوە شی کەمەوە گەورەترین concept ێکە کە دەمهەوێت لەو ڤیدیۆیەدا بیجۆزمەوە من هەمیشە کەڵکم لە metaphor ی کتێبخانە کتێب فرۆشێکی کردووە تۆ کە دەچێت قوتابخانە وەکو مرۆڤێک لەو کاتێک کە لەدایک بووی تا ئەو کاتێک کە هەی تۆ مێشکت وەبزانە کتێب فرۆشێکت داناوە okay ینی کتێبخانەیەکە و کتێبی دێنی و دواتر خەڵک دێ و دەیفرۆشی باشە ئێمە چ دەکەین ئەوەی کە ئێمە ئێستا خەریکین دەیکەین هەر ئێستا بخۆت بیری لێ بکەوە خەریکی ئەوەی ئێمە دەچین چ دەکەین لەو کتێب فرۆشیە لەو. کتێب فرۆشیەی کە ئێمە دامان نا بار هەڵگرێکی ئاوە دێنین سەدان هەزار کتێب تێی دەکەین ئۆردێری دەدەین ئۆکەی داوای دەکەین کە ئەو کتێبانە بێن وە نێو کتێب فرۆشیەی ئێمەدا دواتر مشتری یا خەڵک هات Customer پێی بفرۆشین باشە بەڵام ئەوەی کە ئێمە هەمیشە کردومانەوە ئێستاش دەیکەین خەڵک دەیکا ئەوەیە کە ئەو بار هەڵگرەی دێنێ هەزاران کتێبی تێدایە ئا ئاوا هەڵی دەڕژێتە ناو کتاب فرۆشەکەت ئەها ئا ئاوا دواتر کەسێک دێ دێ بۆ کتێبخانە بۆ کتێب فرۆشیی تۆ دەڵێ ئەرێ ببوورە ئەو کتێبەت هەیە ناوێکت دەداتێ تۆش دەڵێ ئەرێ وەڵا ئەوە لە بیرمە ئەوەم من داوا کردبوو و دڵنیام کە لێرەدا هەیە بەڵام بۆم نابینرێتەوە چون هەر تێم هەڵڕشتە و نازانم چۆن کەنجێ هیچ نەزمێکی نییە و هەڵڕژاوە تێیدا و بڕۆ بۆ خۆت بیبینەوە دەخۆ ئاوە خۆ کاس پێ ناکەی ئەوە ئەو کارەیە کە ئەمە دەیکەین زانیاری ئاوە دێنین هەڵی دەڕژین بۆ نمونە تۆ دەچێت کۆرسێکی ئینگلیزی کۆڵێک کتێب پێ دەخێنەوە کۆڵێک ڕستە دەخێنیەوە ئەو زانیاریانە تۆ لێ بزانانی دەچێت چۆ دەچێتە هیچ چۆ دەچێتە ناو مێشکت شوێنێکی کە نادیارە تاریک نازانی کوێیە قەتت بیر لێ نەکردۆتەوە بە هومێدی وەی کە ڕۆژێکی دەستت پێی بگاتەوە کە مێشکیش نەوەڵە دەستت پێی ناگاتەوە و عومرێکیشە هەموو ڕۆژە دەیبیننەوەی دەبینی کە هەفتەیەک دوایە نەماوە بۆ چۆنە تۆ وەکو ئەو بارهەڵگرە تێدڕشتۆ لە ناو مێشکت هیچ نەزمێکشی نەبوو ئەوە ئەو شێوەیە لە ئەمریکا ڕابگرە تا ژاپۆن خەڵک دێ ئاوا دەخوێنێ. دەی دەڵێن باشە ئەتۆ چوزانی ئەوانە چۆنە و تۆ چ حەقت بەوانە هەیە و بۆ باسی وانە دەکەی و من با شتێک نیشان بدەم ئەلێرە گە ناوی من بنووسی لێرە لە گینەسەکەدا لەو گینەسەدا من هاتم کاتێک کە فتباڵم دەکرد ینی ئەو تۆپەم لە حەوا ڕادەگرت بەلایەکی مێشکم بەلاکەی دیکەی مێشکم دەبا سی ژمارەیان بۆ خوێن باماوە و لەبەرم کردبا ئەوە خەڵک دیتی و دەی دەست خۆش دەست خۆش سپاس بەڵام شتێکی کە من لێرە وەکو مەسەیجێک ناردمە دەرێ و خەڵکێکی بەڕاستی کەس نەیخێندەوە چی بوو ئەوە بوو کە لەو سی چرکەیەدا وەبزانە ئەو بار هەڵگرە هات کتێبەکانم هەڵڕشت بەڵام هەریەکیم لە شوێنی خۆی دانا دوای سی چرکەکە کوتیان کابرا هات کوتیە من ئەو کتێبم دێ و زانیاریم دێ ئەوم دێ ئەوم دێ کوتیان بیڵێوە هەمویانم بۆ کوتنەوە دواتر ئەوان داوایان لە من نەکردبوو من لە پشتەوە ڕا یەک یەکم دەکوت یەکم دەپەڕان یەکم دەکوت بۆی کە نیشان بدەم کە کاکە ئەو زانیاریانە ئەو بارهەڵگرە کە هاتوو من لە شۆنی خۆم داناوە ئەوە ئەو شتە بوو کە کەس نەیدی ئەوە ئەو کانسێپتە بوو کە من دەمهەویست بە دنیای بگەیەنم کاکە ئەو شێوەی تۆ زانیاری تێ هەڵدەڕژی لەناو مێشکت نەبوو و نییە و قەت ئیشی نەکردو قەتیش ئیش ناکا ئێ چەندە تۆ دووپاتی دەکەیەوە ئیش ناکا تۆ دەچێ کۆرسێک دەخێنی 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 هەفتەیەک دوای لەبیر چوو باوەڕم پێ ناکەی 12 ساڵت خوێندوە چیت لەبیر ماوە ئێ نەماوە خۆ با لەسەر عەرزی واقعی بێ دەڵێن لەسەر با سەری خۆمان بخێنینەوە بزانین چیمان کردو ئێستا ئەو شتەی دەشی خێنی هەر ناچێتە هەفتەیەکی دی ون دەبێ ئێ باشە کاتی وە نەهاتووە مە بیر لەوە بکەینەوە بزانین بۆ و ئایا ڕێیەک هەیە کە ئەوەی چارەسەرکەین من هاتم بە زیدی وەی بۆی کە ئەوە نیشان بدەم ئەو گینەسەم لێدا ڕەنگە بڵێی سی دانە هیچ نییە بەڵام ئەوە سی دانە under pressure بوو لە ژێر زەخت بوو من ساڵی 2017 لە ڕۆژی سەربەخۆیی کوردستان کە ڕاگەیەندرا بۆی کە لە ژیانمدا ئەوەندە خۆشحاڵ بووم کارێکی بکەم. برادەرێکم بانگ کرد لە بەیانی چامان دانا و کوتم 7000 ڕەقەم ژمارەکانی پای یانی ژمارە ڕەقەمەکانی پای 7000 ڕەقەم لە بەیان ڕا تا شەوێ بۆی خوێندمەوە و لەبەرم کرد. باسی ڕەقەم نیە ها باسی ئەو بارهەڵگرەیە ئەو بارهەڵگرە 7000 زانیاری بۆ هێنام لە یەک ڕۆژیدا هەر یەکیم لە شوێنی خۆی دانا و ئاخری شەو کوتمەوە ئەو برادەرم بیری لێ بکەوە لە یەک تا حەوت هەزاری ببژێری تۆ وەڕەز دەبی تاقەتت نامێنێ خەڵک دەڵێ باشە عەدەد لەبەرکردن بە بەکاری چی دیەوە بەش باسی عەدەد نییە باسی وەیە کە من دەمهەوێ ئەوە نیشان بدەم ئەوەی کە خەڵک دەیکا بارهەڵگرەکە دێنێ و تێی هەڵدەڕژێ و بە هیوای وەی کە دوای بیبینێتەوە نەبوو و نییە ئیشیشی نەکردو و قەتیش نایکا مێشک ئاوە دیزاین نەکراوە ئەمن دەمهەوێ ئەو بەرەکەی نیشان بدەم کە بەڵێ ئەگەر مێشک جوان ئیشی پێ بکەی لە شوێنی خۆی دابنێی 7000 مێشکی ئینسانێکی عادی کە دەتوان search ی بکەن لە نۆ دانە زیاتر لە بیری دەچێتەوە بۆیە ژمارە ڕەقەمی تەلیفونەکانی دنیاش هەموو هەر ئەوەندەن لە سێ دانەی ئەوەڵێ کە هەر یەکن سیفر حەفتا مەسەلەن ئەوانە دواتر حەوت دانەی هەیە بۆ چونکە لە حەوتی زیاتر بێ لە بیر دەستەوە حەوت دانە لە لەو range ەی دایە کە دەتوانین لەبەری کەی ئەمە کۆڵێکمان تێست هەیە کە تێستت دەکەن حەوت ڕقەمت دەدەن بزان لەوی چەندت لە بیر دەمێنێ توان search ی کەن کەواتە بەو گینەسە من نیشانم دا کە ئەو بارهەڵگرە دەتوانێت بە شێوەیەکی دیم ئێمە کەڵک لە مێشک وەرگرین. دەی دەڵێ ئێستا عیلاقەی بە بە ئینگلیزی چیە؟ ئەو مێتۆدەی کە من هێنام ئەوە تەقریبەن چەندە چل 42 سێ ڕۆژە من هەر ناوم نەبوو کەس نەیدەناسیم ئەو مێتۆدەی کە هێنام بۆچی دەنگی داوە من هەمیشە دەڵێم دە لە سەتی ڕێزمانی ئینگلیزیە، گرامێر ئینگلیزی، دە لە سەدشی ڕێزمانی کوردیە، بەڵام 80 لە سەتی ئەو بەینەی بۆکسێکە کە خەڵک بوو بە هۆگری ئەو ڤیدیۆیانە. هەزاران خەڵک نووسی کە تۆ کاتێک ئەو شتەی دەڵێی لە شوێنی خۆی دەنیشێ. ئێ من چم کرد؟ من دەمهەوێ ئەوە بۆ شیکەمەوە کە ئەو 80 لە سەتەیە گرینگە کە چۆن تۆ شتێک بڵێی کە بچێ یانی وەکو سایەقی ئەو بارهەڵگرە جورێک هەڵی ڕژێ دەرێ سایەقی ئەو بارهەڵگرە دەبێتە مامۆستا okay سێحەبی ئەو کتێب فرۆشیەش دەبێتە ئەو قوتابیە ئێ باشە کاتێک قوتابی بخۆی نازانێ کتێبەکان لە شوێنی خۆی دابنێ ئەو ئیشی مامۆستایە کە بێ بتوانێ بە شێوەیەک نەزمێک بدا بەو کتێب فرۆشیە بەڵام تۆ بیر لەوە بکەوە ئەگە قوتابیش بەخۆی ئەوە بزانێ هەردوو بلوتوسەکان connect بن کاتێک من شت دەڵێم ئەویش بیگرێتەوە ئیدی ئەو دەبێتە چی جا کارم بەوێ نییە من بە تەنێ کاری خۆم دەکەم لە مێژوو ڕا کە دەخێنینەوە ئەو کتێبە مێژوویانە کە دەخێنینەوە لەوێدا دەیبینی فەرقی مامۆستای عادی و مامۆستای من باسی خۆم نییە باسی ئەو concept ەیە دەمهەوێت لە زارم بیێنمە دەرێ مامۆستایەکی کە دەزانێت لە چۆ شوێنەکان لە چۆ دابنێ جیاوازەکان ئەوەیە مامۆستایەکی کە دەزانێت چۆن شتەکان بگوازێتەوە قوتابی پێویستی بە قەڵەم و کاغەز نییە قوتابی دێ بەس دادەنیشێ شتەکەی جۆ لێ دەبێ و دەڕاتەوە و لە بیری ناچێتەوە هەرچی مامۆستا خراتر پێویستی زیاتر بە قەڵەم و بە کاغەز و بە لەپتۆپ و بە نووسین و بە زەبتکردن و بە ئیدی هەرچی مامۆستاکە خراتر ئی وایە record ی دەکا دەچێتە سەر مەسەلەن لە دانیشگای ئێمە لە زانکۆ هەمانە کابرا record ی دەکا مامۆستای کەس نازان دەڵێ چی record ی دەکا نازان چی بکە دەیەوێت چەندین بار سەیری بکاتەوە ڕەنگە لێی تێبکە کەواتە ئەوە و لە مێشکیدا هەبێ کە مامۆستای چاک و مامۆستای خراپ هەرچی خراپتر دەبێت تۆ پێویستی زیاتر بە شتی دیکەیە بۆی کە ئاگات لەو زانیاریانە بێ بەڵام دیسانیش هیچ ناقەومێ okay ئەوەش یەک شت بەڵام ئەو مێتۆدە بۆچی خەڵک پێی خۆشە خۆ خەڵکێکی زۆر لە من قەدیمیترن هاتوون. ئینگلیزی دەڵێن کوردی دەڵێن زۆر لە من زاناترن بەڵام بۆچی ئیوان نانیشێ چون من هاتم لەو مێتۆدە کەڵکم وەرگرتەوە ئەو مێتۆدە چییە؟ تۆ کاتێک دەچی ئینگلیزی دەخینی ئەم ئێستا ڕێک تەرکیزم دەخەمە سەر ئینگلیزی یانی زانیاری وەرگرتنی ئینگلیزی کە ساڵیانێکی زۆر ئێمە خەریکین من بەخۆم چیڕۆکە بۆ دەگێڕمەوە کە چۆن ئینگلیزی فێربووم چەندم عەزاب کێشاوە لەو ئینگلیزی فێربوونە چەندم ڕق لێی بوو ئەویش بۆ دەگێڕمەوە بەڵام ئێستا تەرکیز دەکەینە سەر ئینگلیزی ئینگلیزی کە دەچی فێر دەبی تۆ سێرێک concept و وشەی نامۆ و چوزانم ئەو هەموو شتەت لە ناو مێشکی داوێن وەکو بارهەڵگرەکە دەڕوات و بە هیوای وەی کە ڕۆژێکی بیان بینیەوە کە نەیان بینیەوە هەفتەیەک دەوری نەکەیەوە ئەوە دەچێتە نێو بیرگەی کورتخایەنت چی پێ دەڵێن short term memory لەوێدا دادەنیشێ و مێشکیش جاڕوویەکی هەیە کە دیە بەردەوام خاوێنی دەکاتەوە okay و شتەکان هەفتەی بارێک لا دەبا ئیشی خۆی دەکات دەستی خۆش بێ بەڵام کە ئێستا ئەمە ئینگلیزی فێر دەبین ئەو زانیارانە دێتە نێو مێشکمان و نازانین وەکو بارهەڵگرەکە چی لێ دێ لە چۆ نازانم ئەوەیە یان تێکەڵ پێکەڵە و بە ئومێدی خوای بیبینینەوە بەڵام ئەو مێتۆدە من لێرەدا کەڵکم لە چی وەرگرت لە شتێکی مێژوویە کە ئێمە ئەلێرەدا ئەوە دەبینن من باسی وەم کرد کە ئێوە کوردی کۆڵێک هەزاران هەزاران زانیاری کوردی لە ناو مێشکودا هەیە جۆ بگرەوەی کە ئەگەر بشت هەوێ لە بیرت ناچێتەوە یانی تۆ ئێستا بزانم دەتوانی کوردی لە بیر خۆت بەرێوە یان نا تۆ دە ساڵ بە کوردی قسە مەکە لە بیرت ناچێتەوە ئەوە چیت پێ دەگەیەنێ ئەوە قەت نەبۆتە پرسیار بۆ ئێوە؟ بۆچی سێرێک زانیاری لە ناو مێشکماندایە کە قەت بشمان هەیە لە بیرمان ناچێتەوە بۆ نموونە بزانم دەتوانی دایک و باوکت لە بیر خۆت بەری ناوی خۆت لە بیر بەری ئەو شۆنەی کە لێی ژیاوی تۆ ئێستا چاوت داخەی بۆ نموونە لە هەولێرێ دەژی لە کن ئیسکان دەژی چاوت داخەی حەمویا شۆنەکان دەزانین بە کوێدایە ئەگەر دە ساڵی دیش بڕۆی ئەلانە من نیزیک دە ساڵە لە مهاباد نیم دەزانم شۆنەکان چۆنە حەموو مهابادی پێ دەزانم ئەبێرەدا بڕۆی ئاوەی لێ دێ ئێ ئەو زانیاریانە لە بیرت ناچێتەوە کۆڵێک زانیاری لە ناو مێشکدایە کە لە بیرگەی درێژخایەندایە و بێ کەڵک لەوێ کەوتوون باشە لە بیرت ناچێتەوە ئەوانە وەکو زێڕی وان ئێ دێوە چی ئەلاقەی بەو ئینگلیزیەدایە ئێمە کە کوردیمان لەوێیە وەکوێ کتێب خانەکە کتێب فرۆشەکەی کە دامان ناوە هەموو هەر بەشەی سندوقی خۆی هەیە ژمارەی خۆی هەیە هەموو شتێک تەرتیب و نەزمی هەیە تەرتیباتی خۆی هەیە لە ناو کوردیدا کاتێک تۆ دێنی ئەو سێڵاوە ئینگلیزیە کە بۆت نامۆیە دەنگ بە دەنگ لەسەر ئەو شۆنانە دادەنێ ئەها ئەلێرە ئێمە لە ناو کوردیدا هەر شتێ شۆنی خۆی هەیە کاتێک دێ ئەو شتە نامۆیانەی ئینگلیزی دێنی بەو شتانەی کە already لە ناو مێشکتدا هەیە و قەتت لەبیر ناچێتەوە پێیان glue دەکەی یانی پێوەیان دەچەسپێنی پێوەیان دەلکێنی ئەو زانیاریە نامۆیانە یانی ئەو کتێبانەی بارهەڵگرەکە ئەوانیش دەبنە بەشێک لەو زانیارانە کە لەبیرت ناچێتەوە و دەبنە بەشێک لە بیرگەی درێژخایەنی تۆ. ڕوونە؟ یانی باوەڕت هەبێ پێم خۆشە دە سەعات لەسەرەوە قسە بکەم بەڵام ڤیدیۆکە درێژ دەبێتەوە ئێمە هاتین کەڵکمان لە کوردی وەرگرت ئەوەڵین ڤیدیۆکانی ینی یەکەمین ڤیدیۆکانی کە من دامنا چی بوو کوتم خەریکم دەبێتە ing ing ساڵیانێکی زۆرە بۆ ئێمە نامۆیە. هەر دەڵێن کردارێکە و لە حاڵی کردندایە و باشە زۆر چاکە دەچێتە نێوێ و وەکو کتێبەکانی بارهەڵگرە و هەفتەیەک دوای ون دەبێ. بەڵام خەریکمت تۆ لەبیر ناچێتەوە یانی هەر دەڵێم خەریکم تۆ دەزانی باسی چییە کە ئای ئێنجەکەی دێنی پێوە دەنێی لەوێدا دەنیشێ و دەمێنێتەوە کە دەڵێم هەف دەبێتە دووەیەکە ئێمە خەریکین چیەکەین خۆم خەریک نیم ئینگلیسی بە کوردی شیکەمەوە 20 لە سەدی داستانە و چیڕۆکەکەیە ئەی 80 لە سەدی پشتەوەی خەڵک بۆ نابینێ کە هاتووین لەو مێتۆدەدا زانیاری نامۆ لەسەر کتێبخانەکان لەسەر ئەو شوێنانە لەسەر ئەو چی پێ دەڵێن ئەو شوێنە جیاوازانەی خۆی لەسەر هەر یەکی ژمارەی خۆی لێدراوە ئەو زانیاریانە نامۆ و زۆرانە دێنین لە جیات وەی کە لەوێ لە کتێب فرۆشیەکە دامان ناوە هەڵی ڕژین کە دوایە دەستمان پێی نەگات لەوێ هەر یەکی هەر کتێبەی لەسەر شوێنی خۆی دادەنێ هەر concept ی لەسەر شوێنی خۆی هەر وشەی لەسەر شوێنی خۆی جوان ڕێک و پێک بە تەرتیبات هەموو شتێکی دادەنێین کە ئەگەر کەسێک هات لەوەی بەولاوە داوای کتێبێک زانیاریەکی لە تۆ کرد لە کتێب فرۆشەکەی ناو مێشکت ئێستا کە ئێمە باسی ئینگلیزی دەکەیت تۆ یەکسەر دەچی کتێبەکەی بۆ دێنی و زانیاریەکەی بۆ دێنی و دەیدەی دەڵێ فەرموو جیاوازەکەو دیت ئەوە ئەوەیە کە خەڵک بۆتە هۆگری وەی و ئەوە ئەو شتەیە کە عومرێکە من شتی پێ دەخێم من ئابووری کە دەخێنم تەواوی ئەو ئابووریەی خوێندوومە لەو حەوتەش ساڵی ڕابردوو هەر یەکی لەسەر شوێنی خۆی داندراوە نەقەت بە ژیانم دەورم کردوتەوە نەقەت قەڵەمم هەبوو من ئێستا خۆی بە چاوم نەکەی دەمەوێت زانیاری بجۆزمەوە من ئێستا bachelor و ماستەرەکەم خوێندۆ ماستەرەکەم ساڵی ئاخرە نازانم باوەڕ دەکەن یان نە ماڵە من قەڵەمی تێدا نییە یەک شتم نەنووسی و یانی تەنانەت کە دەستمە سەر تاقیکردنەوە قەڵەمی لە برادەرەکەم وەردەگرم بەڵام کە جۆ دەدەمێ من زانیاری جۆ نادەمێ کە زانیاریەکانم فێر کردو نێو مێشکی خۆم نێو ئەو کتێب فرۆشیەم ڕێک و پێک کردو هەر شتەی لەسەر شوێنی خۆیەتی پێویست ناکا وەکو بارهەڵگر بی تێی هەڵڕژی بەڵام ئەو برادەرانەی کە منەوە سەیریان دەکەم بۆ نمونە لە کلاسێ دانیشتوم ئەو مامۆستا لێ پرۆفسۆرە قسە دەکا ئەوانیش هەر خەریکن دەنووسن فەقیرانە نازانن تێی دەڕژن مانگێک دوایە قەولت پێ دەدەم هەمویان لەبیر چۆتەوە بۆ خۆشتان دیوتانە باسی شتێکی ناکەم کە ئێوە نەودیبێ هەرچی دەیڵم دەیناسنەوە لەبیر ناچێتەوە ئێ باشە باچڵەرەکەت خوێندۆ چیت بۆ بیر ماوە ئەوە جیاوازی ئەو بارهەڵگرەیە کە دێ هەڵی دەڕژێ لەگەڵ ئەو کەسەی کە دێ ئەو کتێبانە هەر یەکی لە شۆنی خۆی دادەنێ کتێب فرۆشێکی ڕێک و پێک و جوان بە تەرتیبات کە هەر زانیارێکی دەتەیە ڕێک دەچێ سەر شۆنی خۆی ئەوە جیاوازی بینی short term memory and long term memory یانی بیرگەی درێژخایەن لەگەڵ بیرگەی کورتخایەنە بیرگەی کورتخایەن لەسەر عەرزیە یانی ئەو کتێب فرۆشیەی کە داتناوە کتێبەکان لەسەر عەرزی کەوتون ئۆکێ مێشکیش کاری خۆی دەکا هەفتەی بارێک دێ و عەرزی خەیان دەکاتەوە لێی دەدا بڕۆ دەرێ مێشک ئاوەداندراوە ئێمە فێر نەکراین چۆن کەڵکی لێ وەرگرین بەڵام ئەگەر کتێبەکان تۆ بۆ خۆت بچی لە لەو شوێنانە ئەها ئاوە بە ڕێک و پێک و جوانی لەسەر شوێنی خۆی دانێ چاو لەسەر عەرزی هیچی لێ نیە مێشک کە دێ پا دەکاتەوە هیچی لێ نیە هیچ لێ پا ناکاتەوە ئەوە ئەو شێوە مێتۆدەیە کە دەبێت مامۆستاکان لە هەموو جیهان جا بیرکاری بێ هەرچی بێ ئاوا دەرس بڵێن یعنی ئەو زانیاریانە تۆ دەبێت جوو بە شێوەیەک بجۆزیەوە کە بچێ پێوە بنووسێ بەسەر ئەو زانیاریانەی کە تۆ پێشتر لە ناو وێدا هەتە بەڵام ئەگەر هەر ئاوە بچی بخێنی و بە ئومێدی وەی کە ڕۆژێکی. هیوادارم ئەوەم گەیاندبێ کاتێک تۆ دەخوێنی هەمان ئەو بارهەڵگرەیە کە کتێب و زانیارەکان لەسەر عەرزی کتێب فرۆشەکەی فڕە دەدا بێ نەزم و بێ تەرتیب و هیچ بێ ژمارە و ڕەقەم و هیچ وت نابینرێتەوە ئۆکێ وت نابینرێتەوە بەڵام لەو مێتۆدەدا ئێمە هاتین ئەو شتە نامۆیانەمان لەسەر ئەو شۆنانە دانا دەنگ بە دەنگ و هەر ئاوەش دەکەین ئێستا پێنج لە سەتی ئینگلیزیمان تەواو نەکردووە. من ئەگە بێم ئابووریش بڵێم هەر بەو شێوەیە دەیڵێم ئەوەی ڕقی لە ئابووریشە ئاشقی ئابووری دەبێ چون کاتێک تۆ زانیارەکانت لە شۆنی خۆی دانا ئەو قوتابیە هەست بە متمانە بەخۆی بوون دەکا، بە confidence دەکا. کاتێک کە هەستی بە متمانە بەخۆبوون کرد، تازە کەس پێشی پێ ناگیرێ. بەڵام ئێمە لە ناو کۆمەڵگا چیمان لێ هاتۆ؟ هاتووین لە ناو قوتابخانە مامۆستا هاتۆ شتەکانی ڕشتەوە کۆ بارهەڵگرە هەفتەی بارێک بێشک خاوێنی دەکاتەوە نامێنێ ژیان کات، پارە، Opportunity Cost، Opportunity Cost یانی چی؟ یانی ئەگەر نەچووبایە قوتابخانە چووبای کارگەریت کردبا پارەت زیاتر دەبوو. بۆی دەڵێن Opportunity Cost. تەواوی ئەوانە کە لەیەک دەدەیەوە زەرەرێکی زۆر گەورەیە بۆ کۆمەڵگا. ئێ ئێمە لە 12 ساڵ خوێندن هەر چی پێ دەڵێن پێنج پێنج دەکات 25 شەش حەوت 42 ئەومان لەبیر ماوە چۆن پارە ببژێرین باقی 99 لە سەتی ڕۆی ئێ باشە بۆ کەس پرسیار ناکا ئەو ژیانە ئەو هەموو کاتەی دامان ناوە هەمان ئەو کاتەیە کە ڕۆیشتۆ ئەو بزانە 12 ساڵ لە ژیانمان کەم بۆتەوە ئێ تۆ تەسەور کە کە ئەو 12 ساڵە ئاوە خوێندبامان دەبوو چی ئاوە فێرکراباین دەبووینە چی کۆمەڵگاکانی دیش هەر وەکو کوردستان جا بۆیە من هەمیشە لە خەونەکانی خۆمدا دەبینم پێش ئەوەی کە کۆمەڵگاکانی دی بێن ئاوا بکەن ئێمە لە کوردستان وا بکەین. ئەو مێتۆدە باسی ئینگلیزی ناکەم ئەو مێتۆدی مێشکە کە چۆن لە یونانەکان ڕاهاتۆ و چۆن ڕێبەرەکانی یونانی قەدیم وایان دەکرد ڕێبەرە ڕوومیەکان وایان دەکرد کاتێک دەهاتن قسەیان دەکرد بۆ خەڵکی قەتیان کاغەز پێ نەبوو لەبەر قسەیان دەکرد چون دەیانزانی زانیارەکان لە کوێدان دەنگ بە دەنگ دەچوونە زگە و کتێبخانەکە زانیارەکەیان دەردێنا و دەیانکوت ئەو مێتۆدانە ئەگە بزانین مێشک چۆن کەڵکی لێوەرگرین وڵاتی دەگۆڕێ وڵات و ئەو ڤیدیۆش با بۆ مێژوو بمێنێ ئەمن 40 ڕۆژ لەمەوبەر قەت قەت بە ژیانیشم یانی باوەڕم نەدەکرد ڕۆژێکی دەنگم دەربێ بەڵام خوا هەڵی سوڕاند و نازانم ئێستا چۆنە ئاوا نازانم بەڕاستی زۆر سپاس. ئێستا ئەو مێتۆدی ئینگلیزی مەیە ها دەیبینن ئەو کتێبخانە ڕێک و پێک و جوانە فەرقەکە چییە کە تۆ دێی لێرە تێ هەڵدەڕژی و دوای بە هیوای وەی کە وەبیرت بێتەوە لەگەڵ وەی کە تۆ کتێب فرۆشێکی ڕێک و پێک و بە نەزم و تەرتیباتت ئاوا هەیە ها ئەوە زوو جێبەجێ دەبێ بەڵا ئاینجی ئەوەیە لەبەری کە بڕۆی لێ زوویە بارهەڵگرەکەش زوو شتەکەی وانەک دەکا و خۆچیان زووترە ئەتۆ تێی هەڵڕژی ئەو هەموو کتێبەی و لەوێ ڕایگری زووترە یا کاتی دەوێت تا دەنگ بە دەنگ بچێت و لە شوێنی خۆیان دانێ کاتی دەوێت ئەو مێتۆدە slow ە okay ئەو مێتۆدی دیکە زوویە خێرایە و بەڵام هیچ قازانجی نییە ئەوە fail دەبێ ینی شکستە دەخوا لە ژێر زەخت و فشاردا ئەوە نا وە دەڵم نا کاتێک گینێسەکەم لێ دەدا لە ژێر زەختدا بووم ئەو تۆپە کەوتبا تەواو دەبووم ئەو تۆپەیان بۆیە دابوومێ کە من لە ژێر زەختدا بم و بزانم دەتوانم access م هەبێ بەو زانیاریانە و کتێبخانەیە کە ئەو سی ڕەقەمەی بەمیان کوتبوو دەتوان بیهێنمەوە دەرێ بۆی کە زەختم لەسەر دانێن تۆپێکیان دابوومێ و سی چرکەشیان دابوومێ. بەڵام مێشک ئەوانە نازانێ زەخت و مەخت ئەگە جوان لەسەر شوێنی خۆی دانێی زاکیرەی درێژخایەن لە لای ڕاستی مێشکدایە و هەمیشە دەتوانی کەڵکی لێ وەرگری. ئەوە ئەگە تێی هەڵدەڕژی هەفتەیەک دویا لە بیرت دەچێتەوە fades in days بەڵام ئەوە هەتا هەی دەمێنێتەوە. ئەوە تێکەڵ پێکەڵ و متمانە لەبەین بەرە. ئەم برادەرێکم هەیە دکتۆرای دانیشگا تارانە کەسێکی زۆر زیرەکە بەڕاستی سێ ساڵی ویست تا متمانەم پێ بکات دەمکوت تکات لێ دەکەم وەرە من ئینگلیزیت فێر دەکەم بێوەی کە تۆ لە هیچ هەست بکەی بڵێ ئەی ئەوە چ بوو ئەی مێشکم هێشا هەر نەدەهات چون لەو کۆرسانەی پێشەوە متمانەیان خراکەر بوو تۆ کاتێک دەچێ کۆرسێکی فێر نابی هەر پارەکەت ناچێ متمانەشت دەچێ وای لێدێ کە ئەو تاکە لەو کۆمەڵگایدا دەڵێ کاکە دەرس خوێندن هیچ نیە بمکوژی من ناخوێنم خەڵک وا ناڵێ وایان خەڵک بێزار کردو لە خوێندن لە زانست خەڵک ئێستا بیکوژی پێی خۆش نیە کتێبێک بخوێنێتەوە زانیارێک جواب داتێ بۆ چون کاتێک تۆ دەخوێنی و تێناگەی و لەبیرت دەچێتەوە تۆ لە ناو مێشکی خۆتدا هەست بە پاشکەوتوویی بە ئەحمەق بوون بە ستوپەدێتی دەکەی کەس پێی خۆش نیە پێی بگوترێ ئەحمەق بەڵام لەو مێتۆدەی دیدا تۆ هەست بە متمانە دەکەی دەڵێی واو تۆ هەست ئەلێرەیە کە دەڵێن زانست قودرەتە Knowledge is power ئێرەیە نەک ئەوبەری هەرکەس کتێبی پێ بووە هەو نییە جا بۆیە من عومرێکە دەڵێم کاکە هەرکەس کتێب دەخوێنێتەوە ئەگە بەو مێتۆدەیە وەڵڵاهی کاتت کاتت دەڕوا کە ئەو کاتە جوانەی کە دەتوانی بچی چایەکی سازکەی و بڕۆیە نێو دەرێ بڕۆیە نێو باغ و باغات و ئەو شتانە ژیان چێژ لە ژیان بەری باشترە تا کتێبی بخوێنیەوە ئێ کاتێک هەفتەیەک دوای لە بیرت دەچێتەوە ئەو کاتە جوانە دەڕوا ئەوە متمانە لەبەین بەرە، بەڵام ئەو متمانە ساز دەکا، ئەوە تاکی ساز دەکا لە ناو کۆمەڵگادا، کاتێک تاک لە ناو کۆمەڵگا متمانەی بە خۆی بوو، هەر یەکی دەبێتە حەیف زۆرتر ناتوانم قسە بکەم لێرەدا من ئارتیکلێکم نووسیوە ئەو بینە بڵاو دەبێتەوە لەسەر وێبسایتی کوردیش تاڵنت بۆ وانەی کە موسیقا فێر دەبن ئێمە داوایان لێکردم کە باسی مێشک بکەم پێشوەی کە خەڵک بێ موسیقا فێر بێ وەکو ئینگلیزی چۆن تۆ ئینگلیزی فێر دەبی پێویستیت بە مێشکە من بەخۆم کردومە خەڵکیش دەچێ موسیقا فێر دەبێ پێویستی بە مێشک فێر بێ جا دواتر موسیقاکە وەک ئاو فێر دەبێ وەک ئاو خواردنەوە ئەلێرە ئارتیکلەکانم نووسیوە ئۆکە مێشک چیە و چۆنە و هەموو بە قامکی خۆم نووسیوە بەڵام من باسی وە بۆ بکەم نەوەڵای جێشی نییە بەڵام دواتر تەرجومەیان کردوێتەوە بە سۆرانی و بە کرمانجی پێم وایە و کردویانتە پادکەست سۆرانەکەشی هەیە ئەو هەفتەیە ڕەنگە بڵاوی کەنەوە لێرەدا من باسی زاکیرە دەکەم ئەوە ئەگە پێتان خۆشە یانی قوڵتر ببنەوە لەوەدا من باسی بە تایبەت زاکیرە دەکەم ئەو خانانە لە ناو ئەو کتێب فرۆشیەدا چی وەردەگرێ و چی وەرناگرێ بۆ نمونە ئەو شتانەی کە کتومە هەمووی دەناسنەوە هیچ شتێکی نامۆم نەکتۆ ئەو کۆمۆدانە ئەها ئەو دۆلابانە لە ناو مێشکدا لە ناو ئەو کتێب فرۆشیە پێنج شت وەردەگرن پێنج شت وەردەگرن یعنی تۆ زانیارێکی کە دەدەی ئەها پۆلیسێک لە ناو زاکیرەتدا ڕاوەستاوە لێرە حەسارێکی لێیە ئەوە شۆرت ترم مێمۆرێ بیرگەی چی پێڵن کورت مەودایە ئەوە هەمان عەرزی کتێب فرۆشەکەیە کە دێت زاڕووی دەکا و لای دەبا تۆ کە دەچی شت دەخێنی تێکست دەخێنی کۆرس دەخێنی زانیاری وەردەگری ئەلێرەی دادەنێی چون مێشک وشەی وەرناگرێ. ئۆکەی دەبێ بەردەوام لە ژوورێەوە بێی چاوێکت بە سەریەوە بێ کەس نەیدزیبێ. هەموو بارە هەفتەیەک دەوری کەوە دەمێنێ. هەفتەیەک پێیدا مەچۆوە ون دەبێ. دەیدزن. بەڵام ئەو دۆلابانە پێنج دانە فۆڕمەتی وەردەگرێ کە هەر زانیاریەک بە یەکێک لەو فۆڕمەتانە بچێ یەکسەر مێشک پۆلیسەکە بۆی accept دەکا و دەڵێ وەرە بڕۆ نێو بیرگەی درێژخایەنت. بۆ نموونە با شتەکەی بناسینەوە. بۆ نموونە دە ساڵ لەمەوبەر تۆ فیلمێکت دیوە ئێستا پێت نیشان دەمەوە تیکەیەکیت پێ نیشان دەمەوە بەشێکی بچووکی تۆ باقەکەیم بۆ دەڵێ ئێ باشە کەس پرسیاری لە خۆی نەکردو و زانیاریە چۆنە دە ساڵە لە ناو مێشکمدا هەیە و قەتیش بیرم لێ نەکردوتەوە قەتیش دووپاتم نەکردوتەوە قەتیش پەیدا نەچووم وەڵام لە بیرمە کەس نەیپرسیوە ئەوە چ جیاوازێکی هەیە لەگەڵ وەی کە من کتێبێک دەخێنم و هەفتەیەک دوایە لەبەین دەچێ یاین نامێنێ جیاوازەکە ئەو حەسارەیە لەگەڵ ئەو ژوورەیە ئەوە کتێبخانەکەتە ئەو بەشی memory ە بەشی long term memory ە کە دەچن لە شۆنی خۆیان دادەنیشن زانیارەکان ئەو article ەی بخێنەوە لێرە لە شوێنێکی باسی دەیویدم کردو چەند دوو ئەوە بۆ پێش هاتۆ هەر بۆ خۆتان دەیناسنەوە ئەرێ دەڵم فڵانی دەناسی مەسەن دەڵم حەسەنی دەناسی حەسەن ئەوە زانیاریەکە دێتە دەرێ لە زاری من دێتە ناو مێشکی تۆ وشەیە دەڵێ وەڵڵاهی نازانم. تخوا چەند بار بۆ خۆت هاتۆتە پێشەوە؟ دەڵێ وەڵڵاهی نازانم بەڵام ئەگەر ڕەسمەکەی ببینم دەیبێ دەیناسمەوە. بۆ ڕەسمی دەناسێ و وشەی ناناسێتەوە مێشک؟ لێرە دەڵم دەڵم دەیڤیدی دەناسی؟ دەڵێ وەڵڵاهی I'm not sure but then they immediately add if I see him I'll know whether I know him or not. بۆ نمونە بۆنی کەباب بۆنی کەبابت بۆ بێ دەیناسیەوە خۆ دانەنیشتووی هەراوە دووپاتی کێ و دیسان بێ بێ یا بۆنێکی ئوتکڵۆنێکە عەترێکە بۆنێکت بۆ دێ تۆ کۆڵێکت زانیاری و خاترە و بیرەوەری وەبیر دێتەوە یا موسیقایەکت دە ساڵ لەمەوبەر جۆ داوەتێ کاتێک مەسەلەن کەپڵەکەت لێت جیابۆتەوە ئێستاش ئەو موسیقایەت بۆ دانێن تەواوی ئەو بیرەوەریانەی ئەو کات دێتەوە نێو مێشکت بۆ مێشک ئەوانە وەردەگرێ ئەوان وەرناگرێت چۆن مێشک پێنج فۆرمەت زیاتر وەرناگرێ هەر زانیارێکی بیدەیە ناو مێشکت دە یەکێک لەو پێنج فۆرمەتە نەبێ ئەلەو حەسارەیدا دەمێنێتەوە دوای هەفتەیەکی دەڕا جا ئەو کەسەی کە وشەی ساز کرد لە مێژوودا لێی گەڕێ لەوێ بەڵام ئەوەی بخێنەوە و ئێستا من شیم کردەوە پەیامی سەرەکی یانی message ەکەم ئەوە بوو کە وەکۆ بارهەڵگرە شتی تێ هەڵمەڕژە لە ناو مێشکتدا تۆ بیر لەوە بکەوە شتێک دەخێنی دەچێتە چۆ پرسیاری وەم بۆ بنووسە دەچێتە چۆ ئەگە نازانی دەچێتە چۆ ئەدی چۆن دوایە بە هیوای وەی کە بیبینەوە تۆ شتێکی داوی نەزانی بچێتە چۆ چۆن دەچی لێی دەگەڕێی بیبینیەوە ڕوونە بەڵام ئەگە لەسەر شۆنی خۆی دانێی کە ئێمە لەناو ئەو کۆرسە ئینگلیزیەدا ئەوەمان کردو و دیتوتانە comment ی خەڵکیش دەبینن comment ەکان بخێننەوە بۆ خۆتان چەها خەڵک comment ی داناوە دەڵێ ئەو شتەی کە دەیڵێی دەنیشێ لەسەر جێی خۆی وە لە بیرمان ناچێتەوە خۆ مامۆستایەتی ئەوە نییە تۆ ئینگلیزی باش بزانی مامۆستایەتی ئەوەیە چەندە دەتوانی قوتابیەکەت پێویستی بە قەڵەم نەبێ پێویستی بە نووسین نەبێ پێویستی بە دووپاتکردنەوە نەبێ چەندە دەتوانی ئەوەی بکەی دەبێ مامۆستاکانی کوردستانیش ئاوا بن مامۆستای ماتماتیکە تۆ تەسەور کە سەد دانە مامۆستای کوردستان ئاوای لێبێ ئێ کوردستان دوای پێنج ساڵ دە ساڵی دیکە دەبێتەوە شتێکی دی بەڵام ئەگە وای لێ نەیە حەمووی کات بە فیڕۆدانە ئەو کات بە فیڕۆدانە پارە و کات و جەوانی و. مناڵیمان حەموو دەڕوا و ڕۆی وەلی پێشی پێ بگیرێ. جا هیوادارم هەر یەک لە ئێوە کە دەیبینن پاڵێک بەو مێتۆدەوە بنێن بۆ خەڵکی بگێڕنەوە بۆ بۆ خۆتان. حە زۆرم قسە کرد با ببورن. من ئەگەر لەسەر وە قسە بکەم بەڕاستی دە سەعات دە کاتژمێرم قسە پێیە فەکتم پێیە شتم پێیە کۆ کۆم کردوونەوە بەڵام خەڵک سەیری ناکە. زۆر سپاس. Stop recording.